ژنۆ یەکێکە لەو ئازارانەی جونگە کە بەشێکی زۆری خەڵکی بەدەستیەوە دەناڵێنن. بەگومان مەرج نییە هەر کەسێک کە ئازاری ئەژنۆی هەبوو ئێمە بڵێن کە ئەوە ڕۆماتیزمە. چکە بەشێک لە هۆکارەکان دەگەڕێتەوە بۆ کەم جوڵەی کێشی زیادە و شێوازی ژیانی ناتەندروست. ئەمڕۆ لەگەڵ دکتۆرە ئەڤین مەعروف، پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی ڕۆماتیزم و شیاننەوەی پزیشکی، باس لە هۆکارەکانی ئازاری ئەژنۆ و هەروەها باس لەوە دەکەین کە کام ڕاهێنانانە بکەین لە ماڵەوە بۆ ئەوەی کە جونگەی ئەژنۆمان بەهێز بکەین. بینەری ئەم راپۆرتەمان بن. حبیب ئەمڕۆ نەخۆشی دکتۆرە ڤینا، ئەمیش بەدەست ئازاری جونگە دەناڵێنێت. دکتۆرە، کەسێکەوە کاک حەبیب بێتە لای ئێوە بڵێت کە من ئازاری ئەژنۆم هەیە، جونگەی ئەژنۆ، ئێوە چی بە خەیاڵتاندا دێت؟ هۆکارەکان بۆ ئازاری ئەژنۆ چی؟ ئێمە دەتانین تۆزێک شێوەکەی ئاسان کەین، بڵێین یان ئەوە تا هەوکردنە یان ئەوە تا گرفتەکە لە پێکهاتەی یەک لە پێکهاتەکانی جونگەکە. ئەمە دەزانین هاوکردن نیشانەی خۆی هەیە، ئەستوربوون و ڕەقبوونی بەیانیان و کاتەکی دوور و درێژە و ئەو شتانە ئازارەکەشی زۆرە و کەمبوونی جوڵەیە. بەڵام گرفتێک ئەگەر هەبێ لە یەک لە پێکهاتەکانی جونگە، ئەمە دەزانین پێکهاتەکانی جونگەیان ئەو تا ماسولکەیە، بەستەرەکانە، کرکراگەیە، ئێسکە و هەروەها دەماری عەسەبە. هیاری هەر گرفتێک لە یەک لەو پێکهاتانە هەبێتن تووشی ئازاری جونگە دەبیتن، تووشی ئازاری ئەژنۆ دەبیتن. کاک حەبیب ئەوڕۆ لێرەیە هەست دەکا چۆچی ڕاستەی دێشیتن. ئێستا ئەمە پشکنینی لۆ دەکەین و ئەمە هەروەها نیشانەکانمان لێ وەرگرت. دەڵێ زیاتر لە کاتێک کە جوولەی پێ دەکەم و بەسەر قادرمەی دەکەوم دێشی کاتەکاندی ئازارێکی وام نییە. باشە دکتۆر، زۆر جار کە بۆ نمونە کەسێک ئازاری ئەژنۆی دەبێت، ڕاستەخۆ دەڵێت من دەترسم ڕۆماتیزمم هەبێت. ئەم قسە زۆرە دەکرێت هەر کاتێک کەسێک ئازاری ئەژنۆی هەبوو بڵێنەوە ڕۆماتیزم و بچێت پشکنین بکات؟ پرسیارەکە زۆر جوانە. نەخێر، بڵامەکە نەخێر. هەموو ئازارێکی جونگە یان ئەژنۆ ڕۆماتیزم نییە. ڕۆماتیزم نیشانەی خۆی هەیە، نیشانەکانیشی وەکو گوتم دەبی هەوکردن هەبیتن، واتە ئاوسان هەبی، ئەستوربوون هەبی، ژانەکەش زیاتر لە کاتی کەم جوولەیە، یعنی کاتێک مەسەلەن لە خەوێ هەڵدەستی پاش فترەت کە نوستییە و جوولەی پێ نەکردیە، ئەو کاتە ڕەقبوونی دەبیتن. سەعاتێک زیاتر ئەو ڕەقبوونە دەمینە، تاکو هەندێک جوولەی پێ دەکا گەرم دەبی، ئەو کاتی جوولەکە دەگەڕێتەوە. کەواتە ئەوانە نیشانەکانی ڕۆماتیزم زیاترینی. باشە دکتۆرە لە گەنجان، هۆکارەکەی چێ؟ دەکرێت بۆ نمونە کەم جوولەی شێوازی ژیانی ناتەندروست وامان لێ بکەن کە ئێمە بەدەست ئازاری ئەژنۆ بناڵێنین؟ بەڵێ، ئێستا بەداخەوە زۆر باوە ئازاری ئەژنۆ و ئازاری جونگەکان بە تایبەتی پێیەکان لە گەنجەکان زۆر باوە. لۆ لەبەرەوەی ژیانمان لایف ستایلەکە زیاتر وای لێهاتە کەم جوولەییە، زیاتر لە ئۆفیس کار دەکا یان ئەوە تا بە هۆی مۆبایل و تەکنەلۆژیا و ئەوانە زیاتر دانیشتیە، جوولەی کەمە. ئەوە وا دەکاتن بەستەرەکان و ماسولکەکان زەعیف بی، کە زەعیف بوو توند و تۆڵی جونگەکە ناهێڵی، وا دەکا کە بە ینی جوولەکی کەم یان ئەوە تا ماندیبوونەکی کەم تووشی ئازار بی. باشە دکتۆرە، ئێستا بۆ نمونە کاک حەبیب کاتۆ ئازاری جونگەی ڕاستی هەیە، ئێوە هۆیەکەی واتە چی بە خەیاڵتاندا دێت؟ پێتان وایە کە هۆکاری ئەمە چێ بەتایبەت کە خۆشی گەنجە؟ بەڵێ، خۆی گەنجە. بەڵام لێمان پرسی ڕۆژانە زۆر ڕادەوەستی، ئەوە یەک لە هۆیەکانە. ئێمە کە پشکنینیشی لۆ دەکەین بزانین ئایا هیچ زەعیفبوونێک هەیە لە پێکهاتەی جونگەکە، واتە ماسولکەکان و بەستەرەکان، چونکە دەبینین چێشیشی تۆزێک هەیە. کەواتە قەڵەویش بەڵێ، چێش زۆر زۆر دەوری هەیە، چونکە ئەو چێشە هەمووی جونگەکانە کە هەڵی دەگری و جونگەکانی پێیەکان بە تایبەتی ئەژنۆ هەڵی دەگری، و خاصەن ئەو کەسە کە زۆر ڕاوەستی تنوا لێ دەکاتن کە زەختەکی زۆر لەسەر ئەژنۆیەکان هەبێت. باشە، چۆن پشکنینی بۆ دەکەن؟ چی بۆ دەکەن بۆی بزانین؟ ئێمە دەزانین لای ڕاستەی دێشی دەست پێ دەکەین بە پشکنین کردن و زانین یەکەم شت هەوکردن هەیە یان نا. ئەوە یەک، کە هەوکردن نەبوو ئەوجا دەست پێ دەکەین پێکهاتەکانی تری ئەژنۆ دەپشکنین. ئازار هەیە؟ هەیە، هەیە. ئاوە؟ ئێستا هەندێک بجووتە ئازاری هەبوو. ئازاری هەبوو، ئێستا کەمەک هەیە. تەمە دەی جوولێنین. تەعاەن هەست دەکەین جوولەی تەبیعیە.
گرفتی نیه لذت کردن توزک ل زیادتر که رک دکین دیشی است کم اوك تمام طبعا هیچ اوینیه بابلین استوربونی نیه جونگا کا و هر وها هاو کردنی نیه نشانه هاو کردنی نیه کوات او دورمان دخاته او دورمان دخاته ولا نو خوشکانی روماتیزم بله و جولکشی طبیعیه یعنی رقبونی نیه او بس ترکان زیاتر د پشکنین ازار همو اوك تمام طبعا هوکارکی اوه که بونمونه هوکاری اما چی اسبونه؟ اما چی اسبونه؟ فرقی او معصول کانی که لسروی اجنای زور دوریان هیا ل بتو کردنی اجنو. کارت معصول کانی. معصول کانی. معصول کانی سستره. یعنی خاصانی اولای. لعنه کرده وستی زور ضغطی داره تسر اولای. او معصول کی ضعیفتره. یک ل هوی کانه. دوام بسترکانیشه دبینین حتی بابلین کلاوی توک زور بتوندی لذی خوی نتسباوا او به خوی اویکا بسترکان زور توندینه اوش لبرو که ماندیده که و زخته چو هدایت سر اجنوی لطاقتی اجنوی که زیادره لطاقتی معصول که کانو بسترکان زیادره بای والدی اوش وارده گینی که یک ل تار سر یکان اویکا به حس کردنی معصول که کانو بسترکان باشه اما چون دکرت؟ اما با ورزش باش. ام ورزش که استابومان باز دکید بکن کردیش. نمالوش دتوانی انجامی بدین. بگو. هر کسی کهش که آزاری جنگی نبود دتواند. دتوانی بی کاتاکو به هزیب کات جنگ کنی. باشه. جاگ کاک حبیب هست. فرمون کاک حبیب و هندک ورزش کام کن. ورزش با. ورزشانی که است دکتره دان خاطر رو با آواه که آزاری آوانی که آزاری جنگی اجنایان هی، آن جنگی اجنایان بهیزه، دتوانن لمالا و آمورشان بکن با این جنگ که آن بهیز بکن، بته بته آوانی که کم دجولن یا خود آوانی که زور به پیورا دوستن چیپ کرد دکتره؟ زور آسانه، پیت رکه، هشتا، اگر نعلکه دا کنی باشد. هر دبی دب میشه که سکل سر کرسی. دتوانی لسک کرسی دتوانی و پال کوتن بلام آوا. وقتی بدريش بونیش دبی. بدريش بونیش دبی. عسایه. و حال دگری ببی دستت دستت دانانی پنزکانت آوها نه ببی دستت آه حتی دید دسانیه دترکه آوها رای دگری. اما چی دکه؟ اما وادکه؟ اما آه اما سلکه تون دکه که تون گرچبو. و کدال تعلقی دکات و معصول کی دوای پاشی او دادنی تو پاشی دترکه که او زار دیسان بلندی دکه نه هر اولا بلندی دکه او زار بعکس او پنزکانت آوها او کات سدکه معصول که کانی جیره و او زار تون دکات و ات معصول که کانی پیش ویرانو دوای ویران تاکو بتوبیتن هست که کم بگری او شواده که هر وها نک آن د ازار که کم کات او بلکو و کوپاریزیه که لو اجنوی که توشی سوافان و آشتانه نبی لکاته چیزو کارت گنجانیش دتوانه نورش کن لمالوش تکی زور آسانیش زور آسانه دتوانی هر یه چی دزار پاز دزار دوباره کات و اگل آفیس بی اگل مال بی هر لشونه بی دتانی معدم کرسیه دتوانی دانیشی دتوانی آورزش بکه کارتی کمیشی دوست هر یکی دسانیه کارتی زور کمی دوست پاز دزار دوباره که و هر یه چی دسانیه این زور دو کم و توشی گرفت کنی الان جدا قمتره گرفتکانی اجنو هم ترسر دکه ازار کن هم دپارزی لواک گرفتی دیکه توشی بیت. هر ام دو جوره بود دکتره؟ آو دو جوره وکو سرتا آمده دین لو همون کسی که شیاوا دتوانی حسب حالت که اگر دیتمن یعنی سستی کی زوره ضعیفی کی زوره دتوانی دواتر بابلین آو ورزشها بشه ویچ کش بیکاتن توزک لودی لسر اجنوی کدای کوانت اما دواتر برای چی پزیش کی دتوانی ورزشی که اگر لوا سودین نبینیم بالضبط دکتر این معروف پزیش کی بسپاری نخوش کنی روماتیز مشیان نوی پزیش کی سپاس دکتر بام درفتا سرتا سپاس بو ایش سپاس